لە درێژەی کارو چاڵاکیەکانمان وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی ئەوڕۆ هەستاین بە سازدانی ئێوارە کۆڕێک و سازکردنی مەراسیمێکی خەڵات بەخشین کە لە کۆڕەکەدا بەڕێز مامۆستا عوسمان کانی کوردەییمان داوەت کردبوو، میوانداریمان کردبوو کە وتارێکی بەپێزی پێشکەش بە خوشکان کرد و لە بەشی دووەمیشدا مەراسیمێک بوو بە بەخشینی کۆمەڵێک خەڵات کە لەلایەن ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامیەوە ئامادە کرابوو بۆ ئەو خوشکە بەڕێزانەی کە ئامادە بوون. سوپاس بەخوا ژمارەیەکی زۆر لە خوشکان ئامادەی کۆڕەکە و سیمینارەکە بوون. سەرەتا بە ناوی خوای بەخشندەی میهرەبان، سەرەتا دەستخۆشیمان بۆ ئەنجومەنی کۆمەڵی ئیسلامی لە خەلیفان دەکەین کە هەستاوە بە دابینکردنی جلوبەرگ و شومەک بۆ 180 ئافرەتی دەستکورت و کەم دەرامەت. خوای گەورە پاداشیان بداتەوە. بەڕاستی لەم کاتێکەوە قەیرانە و نەبوونیە و گرانیە و هەروە لە مانگی ڕەمەزان و کە مانگی بەخشینە، خوای گەورە پاداشیان بداتەوە. بۆیە لێرەوە داوا دەکەم لە خێرخوازان، لە موسڵمانان درێخی نەکەن لە عەتا و بەخشینەکانیان، بۆی کەوا ئەوها ماڵە هەژارەکان ئەگەر بە شتێکی کەمیش بێ بەسەر بکەنەوە. پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم هەر ئیماندارێک ناخۆشیەکی لە سەر ڕێ لا ببەی، خوای گەورە ناخۆشی دوا ڕۆژ لەسەر لا دەبا. ئینشاءاللە خوای گەورە پاداشتی خێرخوازان دەداتەوە و خوای گەورە پاداشتی ئەنجومەنی کۆمەڵی ئیسلامیش بداتەوە لە خەلیفان. هەر سەرکەوتوو بن. ئێمە وەکو خوشکان دەستخۆشی لە ئەنجومەنی برایان ئەکەین کەوا هەستان بە خەڵاتکردنی زیاتر لە 180 خوشک. دەستخۆشیان لێەکەین، هیوادارین بەردەوام بن، جێگای پەنجەیان دیارە، هیوای سەرکەوتنیان و دەخوازین ئینشاڵڵا بەردەوام بن.